يعني حزبي وحكومي تشلي ما تميني شهيد مروان قرقوز لا هولي سنتري لواني داخو بريوچو لو مراسم دا چند و تيك پیشکش کراو هاوري و هاو سنگراني شهيد باسيان لا قارمانتي و نبردي شهيد مروان کرد. شهيد مروان لا سالي 1928 لا شاري عرفي باكوري كردستان لدائق بو لا 2008 پیوندی به هزکاني پارسني گل هپگو کردو لا شاري دجبا تيرورساني داش لا گوندي وحدي سر بداقو شهيد کرا. با آمادبوونی جگری مالبندی دوی کرکوک لایەنە سیاسیەکانی تری کوردستان و هێزەکانی پێشمەرگە و پۆلیس و ژمارەیەک زۆری دانشتوانی قەزای داقوق و دەوروبەری چلەی ماتەمینی شەهید مەروان گرگۆز لە هۆڵی سەنتەری لاوانی داقوق بە سەرپەرشتی گروپی گەنجانی وڵاتپارێز بەڕێوە چوو. لەو مەراسیمەدا چەندین وتار و پەخشانە شەعر و هۆنراوە خوێندرایەوە و هاوکات بەشێک لە چالاکیەکانی شەهید مەروان پەخش کرا. گەنجانی وڵات پارێز هەستاین بەمکارە بۆ یادی شەهید مەروان هەڤاڵ مەروان کە لێرە گیانی خۆی بەخت کرد. هەڤاڵ مەروان هەڤاڵێکی پەک گەلیلاکانی پەکەکە بوو لە عورفەوە هاتوبوو لێرە گیانی خۆی بەخت کرد. هەر چوار پارچە کورسانی بەقاکی خۆی زانی ئێمەش بەو پەڕی ڕێزەوە بەو پەڕی ئامادەباشیەوە هەستاین بەمکارە و بەو پەڕی دڵخۆشیشەوە سڵاو ڕێز شەگرم بۆ هەموو ئابادە بووان. منو کوبش در بوی که لم کوری تلی ماتمینی ها بالمروانه دس خوشی ل بهرو ابر نکاملای دس پش خری گنجانی دا خوک کم کتوانیان براسی ارکی کی جوان لم هولا دب پارزنو توانیان خدمتی کی جوان بد داغ بکنو توانیان دنگی براسی دنگی شهیدان و کسکرانی امن اوسیا بوا بخلکانی دا خوک بین کوا شهید نمره امش پیوسته لسرمان رئیس همان ریبازی او هبانان هالگرین کلیرانوا او پیامیان هالگردوا پیامی یکیتی یک پارچه کوردستان سەرتاسەری کوردستان بژێ هەموو شەهیدانی گەل و کوردستان. هاوڕێیانی شەهید باسیان لە ئازایی و بێوەری هەڤاڵ مەروان کرد و ڕۆڵی هێزەکانی پێشمەرگە و گەریلەیان بەرز نرخاند لە بەرگری کردن لە خاکی هەر چوار پارچەی کوردستان. داخوازی هەڤاڵ مەروان ئەوە بوو کە هەموو گەلی کورد یەک بێ، هەموو هێزی پێشمەرگە یەک بێ، هەموو هێزی کوردستان هێزی سەربازی یەک بن، لەگەڵ پێشمەرگە گەریلا هەموو گەلی کورد یەک هێزی پاراستنی هەبێت. بۆش ئەگەر ئەمڕۆ لە کوبانێ پێشمەرگە هەیە، لە کەرکووکیشا گەریلا هەیە، ئەوەش ئەو داخوازەی هەڤاڵ مەروان هاتوو دەدی کە خوێنی خۆی لە پێناویدا ڕشت. جا هەڤاڵ مەروان تێکۆشەرێکی گەریلا بوو، تێکۆشەرێکی گەلی کورد بوو، بێ دوودڵی بێ جیاوازی خستن تێکۆشانی کرد و جگەلەوەش زۆر حەزی لە خەڵکی ئەو هەرێمە بوو، خەڵکی ئەو دەڤەرە بوو. شەهید مەروان کەسێک لەو کەسانە بوو کە بەڕاستیش ئامادە بوو، تەنانەت یەک شتی هەبوو، ئەویش گیانی بوو لە پێناو پاراستنی خاک و نیشتمان و نەتەوەکەی خۆی وڵاتەکەی خۆی ئەویش ببەخشێتەوە. بێش گەل گیانی هەڤاڵ مەروان هیچ شتێکی تر نەبوو بەداخەوە لە پێناو ئەم وڵاتە ببەخشێتەوە. ئەوە گیانی بوو پڕ بە دڵ بە ئاواتێکی گەورە و بە حەزێکی بە خۆشەویستیەکی زۆر گەورە بە داخوازیە خۆی هاتەوە بۆ پاراستن شاری کەرکووک. تەبعەن کەرکووکیش لەلا ئێمە وەکو شارێکی زۆر زۆر پیرۆزە بۆ خەوەک و خاک کوردستان. شەهید مەروان ئامانجی سەرەکەی ئەوە بکو بەڕاستیش بتوان بە بەرگری لەم خاکە بکە. شەهید مەروان گرگۆز لە ساڵی 1980 لە شاری عورفە لەدایک بووە و لە ساڵی 2007 پەیوەندی بە هێزەکانی هەپەکەوە کردووە و لە چەندین ڕووبەڕووبنەوە لەگەڵ تیرۆریستان باشدار بووە و لە ڕۆژی 30/9/2014 لە گوندی وەحدەی سەربە قەزای داقوق شەهید بوو و گەیشتە کاروانی نەمران. حمد الماس، کەناری ئاسمانی کەرکووک، قەزای داقوق. کۆمەڵێک سەربازی پێشووی کەنەدا بەرنامەیان هەیە بێ ناڕێزەکانی پێش